ئێوە ئەمڕۆ ئاگداری پرۆسەی دەنگدانی تایبەت بوون بۆ پەرلەمانی کوردستان پرۆسەکە بە شێوەیەکی گشتی چۆن دەبینن ئێوە؟ بەڵێ سڵاو بۆ ئێوە، سڵاو بۆ بینەرانی عزیزی ئەناقی و هاوڵاتیانی هەرێمی کوردستان. دیارە بە دڵخۆشیەکی زۆرەوە مامەوێت سپاسی هێزە ئەمنیەکان، هێزەکانی پێشمەرگە، پۆلیس، ئاسایش بکەین کە ئەمڕۆ بە گروتینێکەوە بەشداری هەڵبژاردنیان کرد و جگەلەوەی کە بەشداریان کرد ئەتوانیان ئەو بەشداریکردنە بیسەر بن کە مانە هێزێکی چاودنەترسن، نەک لە بەرامبەر هێزی نەیار، لە بەرامبەر داعش، بەڵکو لە بەرامبەر دوو هێزی دەسەڵاتدار و لە بەرامبەر دوو بنەماڵە کە دەستیان بەسەر ئەم هێزانە گرتووە بە ناحەق و بە نایاسایی. ئەم هێزانە بەشێکی زۆریان پیشانی ئەو دوو بنەماڵەیاندا کە ئەمانە هێزی خەڵکی هەرێمی کوردستانن و هێزی هەمومانن و تەنها هێزێک نین لەلایەن ئەوانە قۆرەخکرابن، بۆیە بە ڕێژەیەکی باش دەنگیان دەنگی هەردوو هێزی دەسەڵاتدار سەرەڕای ئەو ترس و تۆقاندنە، سەرەڕای ئەو هەڕەشەکردنە زۆرە، سەرەڕای ئەو بەکارهێنانی ڕێگەی جیاواز بۆ فشارخستنە سەریان یا کەشفکردنی دەنگەکانیان. بەڵام خۆشبەختانە دەنگی پارتی وەکێتی بە بەراورد بە هەڵبژاردنەکانی پێش و هەڵبژاردنی تایبەت 2022 دابەزیوە کە ئەمە دڵخۆشیەکی زۆرە بۆ ئێمە و دڵخۆشیەکی زۆرە بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان کە نەک تەنها لە دەنگدانی گشتیە بەڵکو لە دەنگدانی هێزە تایبەتەکانە کە یەکێتی و پارتی بە هێزی خۆیان زانن و بە هێزێکی زانن کە ئەوان پارێزێ و بە لەسەر ئینتیما و وەلاع بۆ دوو بنەماڵە یا یەکێتی و پارتی دامەزرێنراون. بەڵام ئەمە زەبرێکی کوشندەیە کە لە پێش هەڵبژاردنی گشتیە توانیان ئەو ئینزارە بدەن بە یەکێتی و پارتی کە ڕێژەی لە 2022 دەنگەکانی ئەوان کەمی کرد و ئەمە ئەنجامێکی دڵخۆشکەر و ئێمە لێرەوە زۆر زۆر سوپاسیان ئەەکەین و هیوای ئەوە ئەخوازنە دەنگدانی گشتیشدا هەم دەنگدان ڕێژەی دەنگدان بەرز بێ و هەم هاوڵاتیانی هەرێمی کوردستان بەو ئاستە بەرزە و ئەو ترس و تۆقاندنەی کە بینرا سەرکەوتنی بەرز نەهێنان لەم هێزە ئەمنیەکانە بە دڵنیاییەوە ناو هاوڵاتیانیشە سەرکەوتن بەرز نایانێ، بۆیە ومێدێکی گەورەمان بۆ دروست بووە کە لە دەنگدانی گشتیشدا نەتیجەیەکی گەورە، ئەنجامێکی گەورە بۆ نەوەی نوێ و بۆ بەتایبەتی بۆ جوڵانەوەی نوێ نوێ کە هێزێکی تازە و جێگەی متمانەی هاوڵاتیانی هەرێمی کوردستانە بێ و زەبرێکی کوشندەش لە جوودنامالەدا لەبەرەوە ئەم دەستپێکە دەستپێکێکی دڵخۆشکەرە و ئێمە پیرۆزبایی لە خۆمان و لە هاوڵاتیان و لە هێزە ئەمنیەکانیش ەکەین.